بەناوی خوای بەخشندەی مێرەبان سڵاوتان لێبێت بەڕێزان باس لە دۆخی زیندانیانی سیاسی لە هەرێمی کوردستان دەکەین دیارە زیندانیانی سیاسی ئەو کەسانەن کە لە سەردەمی بەعس دەستگیر کراون یاخود زیندانی کراون دوای 33 ساڵ دوای 33 ساڵ حکومڕانی کوردی تاوەکو ئێستا زۆرینەیان مینحیان بۆ نەبڕدراوەتەوە و ماوەی دە ساڵیشە زیاتر لە 20 هەزار زیندانی سیاسی چاوەڕێون کە مینحیان بۆ ببڕدرێتەوە بەڵام تاکو ئێستا حکومەتی ماوە بەسەر کوێرێم مینحەی بۆ نەبڕیونەتەوە و لە ماوەی چەند ساڵی ڕابردووشدا دەسەڵاتدارانی هەرێم ڕێگر بوون بەوەی کە دۆسیەکان بچێتە سەر بەغداد و بگوازرێنەوە سەر بەغداد. باس لە وردەکاریەکەی دەکەین. بەڵێ دیارە ماوەی یانزە ساڵە 20,621 زیندانی سیاسی هەموو ڕێکارە یاساییەکانیان تەواو کردووە بەوەی کە سوودمەند بن لەو مینحەی مانگانەی کە بۆ ماوەی دە ساڵ پێیان دەدرێت بەپێی یاسای ماف و ئیمتیازی زیندانیانی سیاسی کە لە ساڵی 2011 دەرچووە، بەڵام تاوەکو ئێستا حکومەتی ماوە بەسەرچووی هەرێم مینحەکەی بۆ نەبرینونەتەوە. لە ماوەی ڕابردوودا وەزارەتی دارایی ڕەزامەندی داوە کە مینحەکەیان بۆ خەرج بکرێت بە مەرجێک کە تەرخانکراوی دارایان هەبێ، بەڵام تاوەکو ئێستا حکومەتی ماوە بەسەرچووی هەرێم بڕیاری نەداوە کە تەرخانکراوی دارایان بۆ دابین بکرێ، بەڵکو چاوەڕێی ئەوەن کە لە بەغداوە پارەیان بۆ تەرخان بکرێ، هەرچەندە ئەو بڕە پارەی کە پێویستیانە بڕێکی زۆر زۆر کەمە، دەکرێت لە داهاتی ناوخۆ یاخود لە داهاتی نەوت بۆیان خەرج بکرێ تاوەکو بەغداد ڕەزامەندی دەدات بۆ بۆ تەرخانکردنی دارایی، ئەو بڕە پارەی کە پێویستیانە لە ساڵێکدا 100 ملیار دینار دەکا، واتە یەک مانگی داهاتی دزراوی نەوتی هەرێم بەشی دوو ساڵ ئەو مینحەیە دەکا کە زیندانە سیاسیەکان چاوەڕێی ئەوەن کە پێیان بدرێت. بەڵێ بێینە سەر جۆری زیندانی سیاسی و ئەو بڕە پارەی کە پێویستە بۆ بۆی کە بۆیان دابین بکرێت. دیارە بە پێی ئامارەکان زیاتر لە 40 هەزار زیندانی سیاسی لە هەرێمی کوردستان هەیە. لە ماوەی ڕابردوو بەشێکیان مینحەیان پێدراوە. زیاتر لە 20 هەزار زیندانی سیاسیش ئێستا مامەڵەکانیان تەواو کراوە، بەڵام تاکو ئێستا مینحەیان وەرنەگرتووە. بەڵێ بەپێی ئامارەکان ئەو ئەو زیندانیانەی کە ئەو زیندانە سیاسیانەی کە مامەڵەکانیان تەواو کردو تاکو ئێستا مینحەیان بۆ نەبراوەتەوە 19592 زیندانی سیاسیە کە ڕێکارەکانیان تەواو کردووە. مینحەی مانگانەیان بۆ ماوەی دە ساڵ پێدەدرێت و بڕی پارەی پێویست کە پێویستە بۆ 19592 زیندانی سیاسی 6 ملیار و 942 ملیۆن و 750 هەزار دینارە. مینحە بۆ یەک جار هەندێکیان هەیە کە بۆ ماوەی یەک جار بە مەقتوعی بڕە پارەیەکیان پێدرێت کە ژمارەیان 1029 زیندانی سیاسیە ئەو بڕە پارەی کە پێویستیانە بەڵێ 1 ملیار و 885 ملیۆن دینارە. کۆی گشتی ئەو زیندانە سیاسیانەی کە مامەڵەکانیان تاوەکو دە ساڵە چاوەڕێوەی کە چاوەڕێون کە مینحەیان بۆ ببرێتەوە 20621 زیندانی سیاسیە و کۆی ئەو بڕە پارەی کە پێویستە مانگانە بۆیان تەرخان بکرێ 8 ملیار و 827 ملیۆن و 750 هەزار دینارە. بەڵێ بینە سەر جیاوازی زیندانی سیاسی لە عێراق و لە هەرێم. دیارە زیندانی سیاسی لە عێراق مانگانە بۆ ماوەی 25 ساڵ زیاتر لە 1 ملیۆن دیناریان وەکو مینحە پێدەدرێت، بەڵام لە هەرێم زیندانی سیاسی 500 هەزار دینارە بۆ ماوەی 10 ساڵە. هەرچەندە ماوەی 10 ساڵیشە ئەوانەی کە مامەڵەکانیان تەواو کردووە تاکو ئێستا هیچ مینحەیەکیان پێ نەدراوە، هەرچەندە بەپێی یاسای ماف و ئیمتیازی زیندانیانی سیاسی کە لە ساڵی 2011 لە پەرلەمانی کوردستان دەرچووە دەبێت مینحەکەیان هاوتای بەغدا بکرێ، بەڵام لە ماوەی ڕابردوو سەردەمێک 390 هەزار دیناریان پێدراوە و دواتر 500 هەزار دیناریان وەکو مینحە مانگانە پێدراوە. وێڕای ئەوەی کە لە عێراق زیاتر لە 1 ملیۆن دیناریان پێدەدرێت بۆ ماوەی 25 ساڵە، 5 ملیۆن دینار هەیە بۆ سەفەری زیندانیانی سیاسی، 5 ملیۆن دینار هەیە ملیۆن دینار هەیە بۆ حەجکردن. هەروەها تێچووی نەشتەرگەری زیندانی سیاسی بەشێکیشی لەلایەن دەزگای زیندانە سیاسیەکانی عێراقەوە خەرج دەکرێت. 30 ملیۆن دیناریشیان پێدرێت بۆ دروستکردنی خانوو ئەو زیندانە سیاسیانەی کە زەویان هەیە و خانوو دروست دەکەن. لە هەرێم بەشێک لە زیندانە سیاسیەکان زەویان پێدراوە، بۆ نمونە لە سلێمانی ماوەی چەند ساڵە پێیان دراوە، بەڵام وێڕای ئەوەی کە پێیان دراوە و ڕەزامەندی دراوە تاوەکو ئێستا ناتوانن زەویەکە بەکاربێن لەبەرەوەی کە حکومەت کێشەی هەیە لەگەڵ خاوەن موڵکەکە ئەو شوێنەی کە زەویەکەی لێ دابەش کراوە. بەڵێ دوایین زانیاری لەسەر زیندانیانی سیاسی ئەوەیە کە حکومەتی ماوە بەسەرچووی هەرێم کە لە ماوەی چەند ساڵی ڕابردوودا ڕێگری کردووە لەوەی کە زیندانیانی سیاسی بچێتە سەر بەغداد و چاوەڕوان دەکرێت کە نووسراوی فەرمی بکات بۆ وەزارەتی دارایی عێراق بۆی کە تەرخانکراوی دارایی بۆ زیندانیانی سیاسی بکرێ و هاوتا بکرێن لەگەڵ عێراق، بەڵام دەکرێت تاوەکو ئەو رێکارانەش تەواو دەبێت داهات لەبەر دەستە لە داهاتی ناوخۆ نەوت مینحەی زیندانیانی سیاسی خەرج بکرێت. من خوای گەورەتان سپێرین خواتان لەگەڵ.